منای خواهی گوره مهربان یوه دارم همو لایکتان تندرز باش بن لن ویدیوه دا باسی چونیتی بکر هنانی تین لیه ویتوهای دا کم لراوتر دا پیش اوی دست با ویدیو کب کم سبسکرایبی کنال کم بکنی لیوتوب هروها لایکی ویدیو کب کن هروها حول دتم سرزمه و دستانه که عملی بشیوه ویدیو لیا کانالەکەم دابنێ پێش ئەوەی کە ئیمتحانەکان دەست پێ بکات لەم چەند ڕۆژانەدا سەرەتا بەرنامەی سیسکۆ پاکەتە لەسەر دەکەینەوە وەک دەبینن هەم نمونەی پێشووتری مینابێتەوە کە راوتەرێک لەگەل دوو کۆمپیوتەر لاپتۆپێک و دیسکتۆپێک هەروەها لاپتۆپێکمان هێنا بۆ لاینەکە بۆ بەستنەوەی لاینەکە لێرە دێن سەرەتا بە ئایپی بدەین بە راوتەرەکە دەچنە سەر فازی ئیتەرنێت دەتوانین بە کۆد بدەین بەڵام ئێمە بۆ ئەوەی ڤیدیۆکەمان زۆر زۆر درێژ نەبێت بە دێنە سەر کۆنفیگ لێرە ئایپیەک داخل دەکەین دواتر ئۆنی دەکەین لێرە پێش ئەوەی کە کارەکان انجام بدەن یعنی آی پی دەدەین بە کۆمپیوتەرەکان لێرە لەگەڵ دیفەل گەتیوای دەبێت آی پی راوتەرەکە بنووسین واتە ئاوتی راوتەرەکە دەبێتە دیفالت گەتیوای کۆمپیوتەرەکان ئێستا دەچینە سەر راوتەرەکە لە کۆمان لاین کە ئینتەرمان کرد ئێستا دەبینی کە لەناو پۆرتەکانە ئێکسیدێک دەکەین بووە لەناو پۆرتەکان دەربێت لێرە دەنووسین لاین سپەیسێک دواتر کوێشن مارک دەبینی چەند شتێکمان هەیە چەند جۆرێکمان هەیە لە لاین ئێمە لێرە چمان دەوێت ڤی تی وای وە تە تیلێتمان دەوێت لێرە دەنووسین ڤی تی وای کە سپەیسێکمان کرد دەلێت لە سفر تا پوانزە هەڵبژێرە ئەمە سفر هەڵدەبژێرین دواتر کوێشن مارک دەکەین دەلێت لێک تا پوانزە هەڵبژێرە چیتر هەڵدەبژێری ئێمە دەمانەوێت پێنج زەربێ چار هەڵدەبژێرین کە ئینتەرمان کرد لێرە دەبینین کە چووەتە ناو لاینەکە لێرە دەنووسین پاسوەرد دواتر ناوی پاسوەردەکە مەقسەدم پاسوەردەکە چییە دەنووسین بۆ نمونە پاسوەردەکەم ناو لێنرا محەممەد کە ئینتەرمان کرد لێرە بەجێ دێنین دەچینە سەر یەکێک لە کۆمپیوتەرەکان دەچینە سەر کۆمان پرۆمپت لێ دەنووسین تیل نێت تیل نێت کە سپەیسێکمان دایە لێرە ئای پی راوتەرەکە دەنووسین وەک دەیبینن کارەکە بەسەرکەوتوو ئەنجام دراوە یوزەر ئەکسس ڤێریفیکەیشن لێرە دەبینین کە داوای پاسوەردەکە دەکات کە لە راوتەرەکە داخیمان کرد دەبینین کە کارەکە تەواو ئیست بەم شێوازەیە وەدارم لە کەمە کوردی مەگۆڕم چونکە سۆرانەکەم زۆر باش نییە هەوڵ دەدەم لەو ماوە کورتدا ڤیدیۆکانی تریشدا بنێم پشت بەخۆ وەدارم سەرکەوتوو بن